کۆمەڵێک بارودۆخی جیاواز کە ئێستاکە ڕووئەدا هەم لە قوتابخانەکاندا، هەم لە باخچەکانا، هەم لە زانکۆکانا، گۆڕینی ئەقاری کۆمەڵگا بەرەو شێوازێکی تر کە وای کردووە ئێستاکە لە ناو زانکۆکانا کۆمەڵێک کەیسی جیاواز جیاواز. ڕاستی ئێمە لە بەرەوەی بەردەوام ئێستا لە ناو زانکۆکانا ئەبینین کە کەیسی زۆر زۆر سەیر، لەوانەیە هەندێ جار باسی ئەو کەیسانە بکەی مرۆڤ سەیری لەو کەیسانە دێ. بۆیە ئەمە هۆکارێکە بۆ ئەوەی کە ئێمە ئێستا بزانین کە چۆن ئەتوانین کەسێکی سایکۆلۆژی کەسەکە بزانین، چۆن بتوانین کە ئاڕاستەکردنی ئەو کەسانە بە چی شێوازێک بتوانین ئاڕاستەی بکەین. ئەوەی کە جاران فێری ئەبووین تەنها فێربوون نەبوو، پەروەردە و فێرکردن بوو، بەڵام ئێستاکە تا دێت تەنها تەنها فێربوونە، ئەویش کە هۆکاری ئەو پرۆگرامانەیە کە یەک لە دوا یەک دێتە ئاراوە، هەر کەسێ و بە میزاجی خۆی، هەر کەسێ و بە عەقڵیەتی خۆی، هەر وەزیرێک بە میزاجی خۆی ئەنجامێدا، بێ ئەوەی کە بگەڕێتەوە بۆ ئەوەی کە ئایا ئەمە کاریگەریەکانی لەسەر مناڵ چی ئەبێ، کاریگەرەکانی لەسەر خوێندکاران چی ئەبێ. یەکێک لەو کێشە گەورانەی کە با بڵێین ئەو هۆکارە گەورانەی کە ڕووبەڕووی مناڵ ئەبێتەوە یاخود هۆکارانەی لە گەشەکردنی مناڵ ئەنجام ئەدا، یەکێکە ئامێرە ئەلکترۆنیەکانە. بەداخەوە ئەو ئامێرە ئەلکترۆنیانە وای کردووە کە ژیانی کۆمەڵگای ئێمە بە گشتی تێکداوە، هەڵبەتە ئەویش هۆکارەکەی ئەوەیە لە کە لە سەرەتای مناڵیەوە کە ئێمە وامان لێ هاتووە، بەداخەوە ئەڵێین دایکەکان لە کۆمەڵگای ئێمەیە بۆ ئەوەی مناڵەکانیان بێدەنگ بن، بۆ ئەوەی بتوانن ئیشەکانی خۆیان بکەن، بۆ ئەوەی دەوامەکانی خۆیان بکەن، ئەچن موبایلێک ئەدەن بەدەست مناڵەکەوە بێ ئەوەی کە چاودێری ئەو کارانە بکا، بێ ئەوەی چاودێری ئەو پەیجانە بکا کە مناڵ ئیشی لەسەرەکا. جگە لەوە بەردەوام بوونی سەیرکردنی ئەو موبایلانە ئێستا وای لێکردووە کە ڕێژەیەکی زۆر لە ئۆتیزم، ئەگەر و بێت و هەر یەکێک لە ئێمە بڕوا سەردانی دکتۆرە دەروونیەکان بکا، سەردانی شوێنە شوێنی مناڵی خاوەن پێداویستی تایبەت بکا کە زۆربەی زۆری مناڵەکان ئێستاکە ئۆتیزمیان هەیە. ڕاستە بۆ ماوە هەندێک جار دەوری هەیە، بەڵام ژینگەش دەورێکی سەرەکی هەیە کەوا مناڵەکان ئۆتیزم دەرکەون. لە قۆناغی 12 ساڵی هەتاکو 18 ساڵی یاخود تا تەمەنی با بڵێین هەرزەکاری، مناڵەکان یاخود ئەو هەرزەکارانە دەردەدڵی خۆیان لەلای تۆ ناکەن، بۆیە ئەبێ دایک و باوک ببنە هاوڕێی مناڵەکانیان، دەردە دڵی خۆیان لەلای هاوڕێکانیان ئەکەن، چونکە ئەوان شتی هاوبەش لە بەینیانا هەیە. ئێمە زۆر جار پێمان ناخۆشە، پێمان ناخۆشە کە مناڵەکان هیچمان بۆ باس ناکەن لە تەمەنی 12 بۆ 18 ساڵی یاخود تەمەنی 12 بۆ 16 و 17 تاکو تەمەنی هەرزەکاری تەواو بێ، یانی تەمەنی منداڵی کۆتایی تەواو بێ. بۆیە چونکە مناڵ لەو تەمەنەیا شتی هاوبەشی لەگەڵ تۆیا نییە. شتی هاوبەشی لەگەڵ تۆیا نییە، لەگەڵ هاوڕێکەیا هەیەتی، بۆیە دەردەدڵەکانی خۆی، بۆچوونەکانی خۆی لەگەڵ هاوڕێکەیا هاوبەشیەکا نەک لەگەڵ تۆیا. ئێمە زۆر جار ئەوەمان پێ ناخۆشە، بەڵام چۆن دایک ئەتوانێ، دایک و باوک ئەتوانێ ڕێنماییکار بێت، دایک و باوک ئەتوانێ کە مناڵ لە بارودۆخێکی زۆر جیاواز دەربێنێتە دەرەوە. ئەمانە کۆی ئەمانە هەمووی کاریگەری هەیە لەسەر ئەوەی کە چۆن کەسێتییەکمان بۆ دەرکەوێ. کەسێتییەک کە ئایا توندوتیژە یان کەسێتییەک کە نەرم و نیانە، زۆر نەرم و نیانە، یان کەسێتییەکی ئاساییە. کەسێتی ئەو ئەوانەی کە ئەو هۆکارانە یاخود ئەو تێرنەبوونانەی کە بۆی دێتە ئاراوە، ئەگەر و منداڵ لە تەمەن و خۆیا و لە قۆناغی خۆیا تێرکردنی پێداویستییەکانی نەبێ، هەڵبەتە مناڵێکی توندوتیژی لێ دەرئەکەوێ. وەک ئەوەی کە سبەینێ کە زەواج ئەکا یاخود ئەچێتە کۆمەڵگایەکی تر یاخود ئەبێتە بەڕێوبەرێک یاخود لە هەر شوێنێکا خۆی ئەبینێتەوە کە سەیرەکەی بەرامبەر بە هاوڕێکەی، بەرامبەر بە خێزانەکەی، بەرامبەر بە خوشکەکەی، بەرامبەر هەر کەسێکی تر توندوتیژی دەرەکەوێت و کە ئێستا ئێمە بە دەستی ئەوە ئەناڵێنین کە باوک کچی خۆی ئەکوژێ، کوڕە برای خۆی ئەکوژێ، کە کوشتنەکان تا دێ زیاتر ئەبێ بە تایبەتی بەرامبەر بە ژن و کاریگەریەکانیان لەسەر خێزان ئەبێ. بەڵام کە کاتێک هاتی تێرکردنێکی زۆری یاخود ئەنجامدانی هەموو پێداویستیەکان، هەموو پێداویستیەکانی مناڵ. بۆی دابین بکەی، مناڵێکی شەربن دەرەچێ، مناڵێک دەرەچێ کە هیچ دەسەڵاتێکی نابێ، مناڵێک دەرئەچێ یاخود گەنجێک مرۆڤێک دەرئەچێ کە گۆشەگیر دەرەچێ، هیچ توانایەکی نابێ، هیچ ئیرادەیەکی نابێت بۆ ڕووبەڕووبوونەوەی کێشە و گرفتەکانی لە ئایندەدا. کێشە و گرفتەکان تەنها ئەوە نییە کە تۆ ڕووبەڕووی توندوتیژی ببیتەوە، نا، کێشە و گرفتەکان. چەند نمونەیەکی زانکۆتان بۆ باسەکەم ئێستاکە کە لە ناو قسم داخلیەکانا ڕوئەدا بەداخەوە لادانی یاخود پێڵێن انحراف جنسی لادانی جنسی لادانی سێکسی لە لای کچەکان لادانی سێکسی لە لای کوڕەکانە کە ئێستاکە ئەمانە هەمووی کەیسی جیاواز جیاوازن کە چۆنێتی چارەسەرکردنی لە لای دکتۆرە دەرونیەکان دەست پێ ئەکەن. ئەی باشە ئەمە ئەساسەکەی و بنکەکەی خێزان نییە؟ بنکەکەی کۆمەڵگا نییە؟ بۆیە گرنگە هەر یەکێک لە ئێمە لە سایکۆلۆژیەکان بزانێت، بۆیە گرنگە هەر یەکێک لە ئێمە بزانێت چۆن مناڵ گەشە ئەکات لە ڕووی عەقڵیەوە، لە ڕووی دەروونیەوە، لە ڕووی هەڵسوکەوتەوە، لە هەموو ڕووەکان کە مرۆڤێکی ئاسایی بۆ دروستەکا ئەبێ ئێمە لەوانە هەمووی تێبگەین و لەوانە هەمووی بزانین و فێربوونێکی تەواومان هەبێت لەسەر ئەوانە تاکو بتوانین تاکێکی چۆن لە ناو زانکۆکانە لە دەرەوە دروست بکەین. لە زانکۆکانی ئێمەدا بەڕاستی کۆمەڵێک کەیسی دەروونی، کۆمەڵێک کەیسی جیاواز جیاواز لە ناو زانکۆکانا یاخود لە ناو قوتابخانەکانا یاخود لە تەنانەت لە داینگە و باخچەکانەوە تەنانەت لە ناو خێزانشا ڕوو ئەدا، ئەمانە وای کردووە کاریگەری هەم لەسەر سایکۆلۆژیای خێزان و کۆمەڵگا بە گشتی ئەکات و هەم دیسان جارێکی تریش وا ئەکا کە توندوتیژی بەرامبەر بە کەسەکان بکا کە لە ماوەی ڕابردووە کچێک لە پێنجوێنە لەلایەن باوکیەوە کە ئەکوژرێ بەهۆی ئەوەی کە خۆی پێشتر دەستدرێژی کردۆتە سەری بۆیە ئەمانە تێنەگەیشتنە لە چۆنیتی گەشەکردنی منداڵ و گەورە منداڵ هەتاکو ئەو ڕۆژەی کە ئەمرێ و تەنانەت تێنەگەیشتنە لە سایکلۆژیای مناڵ سایکۆلۆژیای مرۆڤەکان بۆیە ئەمانە هەموو ئەو ڕووداوانەن کە دروست دەبێت چونکە بەهۆی نەزانینی ئێمەوە بەهۆی نەزانینی کەسەکانەوە بەرامبەر بەو بابەتانە. بەڕاستی ئێمە هەڵە تێگەیشتوین لە مەسەلەی پاداشت و سزا، یانی پاداشت و سزا دوو چەمکی زۆر زۆر جیاوازن کە مرۆڤ چۆن ئەتوانێت تەعامولیان لەگەڵا کات، چونکە ئەگەر هاتوو بە هەڵە ئەنجامت دا ئەمە وا ئەکات کە ئەو کەسە. تەبعەن کە وتمان کە بە شێوازێک شێوازێکی دوور لە زانست دوور لە چەمکە کۆمەڵایەتیەکەی کە ئێمە هەمانە و لەو پەیوەندیەی کە هەمانە ئەو پەیوەندیە کۆمەڵایەتیەی کە هەیە ئەگەر و بێت و بەم شێوازە ئەنجامی ئەنجامی بدرێت پاداشت و سزا ئەنجام بدرێت دوو کەسی زۆر جیاوازمان لێ دەرەچێت یەک کەسێک کە زۆر وابەستە ئەبێ و کە هیچ سەربەخۆیەکی نابێت یاخود کەسێکمان بۆ دروست دەبێت کە توندوتیژ ئەبێ بۆیە ئێستاکە ئەم دوو بەشە لە لە ناو کۆمەڵگای ئێمەیا زۆر بە ڕوونی دەرئەکەوێ سەیرەکەی کەسانێک هەیە کە زۆر بێ ئیرادەن و کەسانێکیش هەیە زۆر توندوتیژن بۆ ئەوەی کە ئێمە ئەمانە گۆڕانکاری بەسەرا بێن ئەبێ ئێمە تێبگەین لەم دوو چەمکە. چەمکی پاداشت و چەمکی سزا چۆن چۆن و کەی و لە کوێیا بەکاری ئەهێنین ئەمەیە هۆکاری کارێگەیەم بۆیە ئەبینین کە زۆر جار ئەو ئەو کەسە توندوتیژانە یاخۆ ئەو ڕابەرە توندوتیژانەی کە کە دروست ئەبن بە هۆکاری ئەو ئەو با بڵێین گەورە بوونە یاخود بە هۆکاری ئەو سزایانەیە کە کە ڕووبەڕووی ئەبنەوە لە پێشووترا.